ئەمە دیمەنی کەمپی زیان لێکەوتوانی بوومەلەرزەکەی ڕۆژهەڵاتی کوردستان لە شاری سەرپێڵی زەهاوە. لە پاش چارەسەرکردنی خەمی خۆراک و دابینکرانی خێمە بۆ لێقەوماوان سەرما و باران ڕووی لە ناوچەکە کرد. ئەو خێمانەی حەوت ڕۆژ پاش بوومەلەرزەکە لەلایەن مانگی سووری ئێرانەوە بۆ ئەو خەڵکە دابینکران لە خراپترین شوێنی شار جێگیرکراون. بەهۆی نزمبوونی شوێنەکەوە هەر لەگەڵ یەکەم بارانباریندا ناو خێمەکان پڕ بوون لە ئاو و چوار دەوری خێمەکانیش بوو بە قوڕ. ئێستا ئەم خەڵکە بەهۆی ئەوەی سەرپەنای گونجاویان بۆ دابین نەکراوە و ئامێری پێویستیشیان بۆ گەرمکردنەوەی شوێنەکانیان نییە، بەشێکی زۆریان و بە تایبەتیش منداڵان تووشی نەخۆشی بوون. وەڵا کاک گیان، ئەمە وەزعەتی ئەمەیە. وەڵا باران ئەوارێ ئاو تێ دەژێرمانەوە، تەواو ئەسپاوان کیش تەر بەخوا دەمە نییە، هەرچی حەزێکمان باش نییە بەخوا. لە ڕاستیە ئێمە مەدوینی ئەوانینە کە تەکتەک زەحمەتیان کێشاوە، چون لە ڕاستیە ئەگەر ئەوان نەوایەن ئا لە ئەم وەزعی تەنگە و لەم ئەیامی زووسانە لە ڕاستیە هەرچی مناڵی ورد و شیرخۆر و لەبینە چوون. بەهۆی بوومەلەرزە و هەڵمەتی بەهاناوەچوونی خەڵکی لێقەوماوەوە زبڵێکی زۆر لەو ناوچانە بڵاو بووتەوە. بەڕێوەبەری ناوەندی تەندروستی کرماشانی شۆشداری دەدا کە ئەگەر تیمەکانی شارەوانی ئەو شارە بە جوانی لە زبڵ و پاشماوەکان پاک نەکەنەوە، ئەگەری سەرهەڵدانی نەخۆشی کۆلێرا لە ئارادایە. بەوتەی ئیبراهیم شەکیبا، مانەوەی ئەو ڕێژە زۆرە لە زبڵ و پاشماوەکان کاریگەری لەسەر تەندروستی لێقەوماوان و ژینگەی ئەو شارەدا دەنێ و هاوکات هۆشداریشی دا ئەگەر پاشماوەکان کۆ نەکرێنەوە و ئاوەڕۆکان ڕێک نەخرێنەوە، نەخۆشی کۆلێرا هەڕەشە لەسەر جەمدانیشتوانی پارێزگای کرماشان و بە تایبەتیش بوومەلەرزە لێدراوەکان دەکات. کامیل بۆکانی، کوردستان 24.